50 سال با سر بردومانی یلبجداتی دا پارید لا 26 نیسانی سال 1974 یکی که لا شاید حالکن بیروریکان یل روشگاری یلبجد دا گیرهتا و باز لوده که پیش وقت داولاتیان آگدار کرونتا و لاگری بومباران کنی شارکن اوه که خیلی بوسر من حال من معو لبومبارانی 26 نیسان 1974 رژیمی بعض بچکی قدغه کراوی ناپالم شهر یلبجه بردومان دکه بهوی و 56 اولاتی شهید بنو زیاتر لصد کسی تریش بریندار دبن الله بلدیا اول لیاقم بلی که تقندو او بلوعای حلو جیتا او بریو حلو جا شول والی کرده چه شولی کرده وقته ایتا منهرم اگا ایتا دویتا کز نه بولو جا گشی رای کرد بوم لادیانه و برا خب تیتی ها شهید بود بوم اصفاقی ها؟ ایشون شهید نو حاجی همین جواره مالی لای مزگوتی پاشا و اهل افریقا کال و خوی و فرک و لیو ها شهید بود هانه سوره ایو تقریبا دورو بری بانج عصر بود من لخرپانی موکاته مال من لیو بود لگل یکم گرمه تیاره و زرمه تو بیعنی برواتانه بکن اپال مکان لیره دا لیو خان و کان ازولای او اوانا قصفه کی بهز بود بنا پالمو بسارو خوامانا شارکه ویران کرد بود و ای که معلومات من بوهات و تیان حلبجه بتوای ویران کرد بود لنیو مونومنتی شهیدان دیواربند یک بو وینو ناوی شهیدانی بردومانی 26 نیسان 74 دروز کراوه و سالانه یادیان دکریته و بروبری شهیدان و انفال کراوانی حلبجه لو یاده دا دعوه دکا بردومانەکانی سەرەرێمی کوردستان بە جینۆساید بناسێنرێت. ساڵانە ئێمە لەگەڵ سیانزەی پێنج و بیست و شەشی چوار و چواردەی چوار و یعنی هەموو ڕۆژەکان بەداخەوە مانگەکان ڕۆژێکمانێوی یەک بیست و شەشی چواریش یەکێکە لەو ڕۆژانە لێرەوە جاری کەسەری ڕێز و نەوازێش بۆ شەیدانی هەفتا و چوار و تەواوی شەیدانی کوردستان دایانی و دیارە 50 ساڵ مێژووەکە تێئەپەڕێ بە سەر یەکێک لە لەو ڕۆژانەی کە تاوان دەرحەق بەم شارە کراوە. بەهۆی بوونی پێگەی بەهێز یەڵەبجەل لە شۆڕش و بوونی بنکەی هێزەکانی پێشمەرگە تێیدا تەنها دوو ڕۆژ دوای بردوومانی قەڵادزێ فڕۆکە جەنگیەکانی عێراق لە 26 نیسانی 74 شار یەڵەبجەیان بردوومان کرد سەرەڕای شەهیدبوونی 56 هاوڵاتی و بریندربوونی 100 کەس دانیشتوانی شارەکەیش ئاوارەی گوندەکان بوون ئەبوبەکر حوسێن KNN هەڵەبجە